بینرانی عزیزی تلویزیونی کومەڵا ئەم کاتە و هەموو کاتێکتان شاد. ئازیزان لە برنامەیەکی تر لە برنامەکانی ئاسوی بەرابەری ژن و پیاودا لە خزمەتتاین بۆ پێشکەشکردنی برنامەی ئەم هەفتەمانە. برنامەی ئەم جارەمان لەسەر هێرشی گروپی داعش بۆ سەر شارەکانی عێراق و ئەذیەت و ئازاری خەڵك و بەتایبەت ژنانە. کە ئێمە لەم ڕابتەتە لەگەڵ بەڕێز گۆناخان لە وڵاتی ئینگلیسەوە میوانی بەرنامەکەمانە و چالاک و هەڵسوڕاوی بواری ژنان کە لەم ڕابتەتا چەند پرسیارێک دێنینە گۆڕەوە. هەروە کە بخۆشتان ئاگادارن ئەم بارودۆخە لە عێراقا ترس و وەحشەتێکی زۆری خستووەتە دڵ خەڵکەوە و بەتایبەت ئەذیەت و ئازارێکی زۆری ژنان دراوە لەم ڕابتەدا کە مەلایەکی وەهابی تەرحێکی داوە یا بڵێن قسەیەکی کردووە کە جیهادی نکاح واجبە و حەڵاڵە و ئەمە بووەتە هۆی ئەوە کە کچان و ژنانێکی زۆر لە شارەکانی عێراق دراونەتە بەر ئەذیەت و ئازار و ئازاری جنسی و تووشی یان کوشتوویانن و یان خۆیان دەستیان داوەتە خۆکوژی بۆ باسکردنی زۆرتری مەسەلەکە ئێمە ئەچینە لای بەڕێز گۆناخان و سەرنجنا ڕادەکێشم بۆ وتووێژەکەمان. هیوادارم تا کۆتایی بەرنامەکەیش لەگەڵمان بن. گۆناخان زۆر بە خێراتن دەکەم و زۆر سپاس بۆ ئەوەی کە داوەتی ئێمە قبول کردووە. زۆر سوپاسی ئێوە، زۆر سوپاسی کۆمەڵەتیەکان بۆ سازدانی ئەم گفتوگۆیە. بەڵێ، ئێمەش زۆر سوپاسی تۆکەین هەروەها بۆ هاتنتان بۆ بەرنامەکەمان. گۆناخان، هەروە کە من ئیشارەم پێکرد، ئەمەوێ بزانین هێرشی داعش و بۆ سەر شارەکانی عێراق و ئەذیەت و ئازاری خەڵك و بەتایبەت ژنان، کچان و ژنان لەم ڕابتەدا، ئێوە ئەم مەسەلەیە چۆن لێکەدەنەوە و چۆنی ئەبینن؟ سەرەتا ئێمە بە بڕوای من پێشەوەی بچینە سەر باسی داعش لە پەیوەند بە مەسەلەی ژنانەوە و ئەو نەهامە تێزیادانی کە بۆ ژنان لەو ناوچانە ئەدوێنێت بەداگیریەکدا دەستی بەسەرادرێت، پێشەوەی بچینە سەر ئەوێ بە بڕوای من ئەبێ لە پێشدا باس لەوە بکەین کە داعش خۆی چییە، لە کێ سەری هەڵداوە، لە کە ڕۆحو هێزێکی تا ئاخر حەق کۆنە پەرستی دواکەوتوی ئیسلامی و ئەو تا ئەو پەڕی ڕەندە لە بەرامبەر تەواوی کۆمەڵگەیە، لە کێ سەری هەڵداوە، بۆچی ئەم هێزە ئێستا هێنراوەتە عێراقەوە. بە بڕوای من ئەبێ تێگەیشتنمان لەسەر ئەوە هەبێت ئینجا دواتر بێینە سەر ئەوەی کە داعشیش ئەتوانێ لە پەیوەند بە ژنانەوە چنە هامەتێکی زیاتر بۆ کارەساتێکی زیاتر بێنێ بۆ ژنان لەو ناوچەیە. ئەگەر من شتێکی کورت بڵێم لەسەر ئەوە یەکەم، ئەویش ئەوەیە کە داعش بۆ خۆی درێژکراوەی ئەو کۆنەپەرستیەیە لە تەواوی ئەو مەنتیکە، لە تەواوی ئەو ناوچەیە، بەهۆی هێزە، بەهۆی باڵەکانی جۆراوجۆری ئیسلامی سیاسی و زم هێزەکانەوە دروستکراوە و بە شێوەیەک دروستکراوە کە بتوانێت پەیامی توندوتیژی، پەیامی سەرکوتکردن، پەیامی چۆنی ئەوەندەی تر خستنە دروستکردنی ئەزمەی سیاسی و ئەزمەی کۆمەڵایەتی بۆ ئەو کۆمەڵگەیانە لەم ناوچەیە دروستکرا. تەسەورەکەم هەم کەس هەیە ئەوە نەزانێت کە داعش یەکێکە لەو هێزە تیرۆریستە کۆنەپەرستانی کە سەری ئەو سەری کاریگەری وڵاتێکی وەک سعودیەیە، سەری ئەو سەری بەستراوەتەوە بە پلانەکانی ئەمریکا و هێزە غەربیەکان، هێزە کۆنەپەرستەکانی ناوچەکە کە هەر یەکەیان وەکو چۆن سوریایان کردە ناوچەیەکی شەڕی جیهانی و کێشمەکێش لەسەر بەرژەوەندیە جۆراوجۆرەکانیان، هەروەها ئێستا عێراقیشیان کردووەتە ئەم ناوچەیە و داعشیان بۆ هێناوە هەتا وەکو تەسفیەی دابەشکردنی دەسەڵات و دابەشکردنی نەوت و دابەشکردنی ئۆتۆریتەی سیاسی هەر لە زل هێزەکانەوە هەتا دەوڵەتەکانی ناوچە وەکو ئێران و تورکیا و سعودیە ئەمەی پێ ببڕێننەوە. داعش دروستکاری ئەمەیە و لەخۆیەوە دروست نەبووە، تەواوی ئەم وڵاتانە ئەتوان بڵێم بە جۆرێک تەأسیر و کاریگەریان هەیە لەسەر دروستبوونی داعش و من بە شتێکی
بابلين كاتي داناني بلكو لوانيا كاري كي دريج ماوي ان بي بيت شون بو دريج ماوي كاري ان ليزي كي وقت طالبان من افغانستان كتواري اخو مو جاي تو شي ران كاري كير بو انشان وان اگر به مسر اوي كداعش زور بكرتي تشكا تصور كم بشينا سر ام باس زياتر في وندي داعش بمسلي شنانوا معلومه كان لسوريا بنيما نموني او كاراني كرديان نموني او غيرشاني كرديان هل اسا او تعالى مسلو تكريك كده صلاتي عم بدستا هل اقتصادي شنانوا حتى وقو حرشة كردن بوي هر أمرو آخر شتيان كبلاو فضوتو ألين هرشنك بثانيا بيتدرو ببي محرم بردبارانة كير يعني بلين أو فري تنبتيجي أو فري نبوني هيج قيمته هيج بحايك بو إنسان بوني شن بيانة كتام هزالة دو كل أي دنيا ووقتم أطوين أما ورتكي نواق من جانب بله زور سباستكم هربو هالم رابطة دا لا طريقي هلوكا وثمان ملايكي وهابية وكا دستوري دا وكا جهادي النكاح لم شردا وهر لا صالي 2013 وكا لشركاني سوريا أمية بلاو كرد وكا جناني جنانو كتاني إسلام لخزمتي رزمن دكاني إسلام دابنو وأبي سيرويسيان بيبدنو لا وشتيكي بناوي جهاد جهادي النكاح يا جهادي جنسي خريكا لنيو جنانو ينا بزور جنان جذبكاتو يعني كيشيتو جنان ابن بولاي خوانو كلم رقدا استفادة جنسيا ليبكن اما اي وام جهاتي امي ام خوي خوت زاني هم ثانيه كي روي كي قيزوني تري اسلامك برون بر بجنان دركويت اي وخوتان ام جهادي نكاحا ولم رابط داك اسلام چون برخوردك بجنان ام چون بينن جهاد النكاح زور كاس حزكاً حتى زور لعين إسلامي بتعبد حزكاً جهاد النكاح وديعديك زور نامو بإسلام مشانبل وكمشكك أما دروس كرامي هذا كتفيون بإسلام وبدين ب ب ب ببنى لما كان دين إسلام ونيا وببنى ما كان كانوا كذي قرآن وحد سكاني بيغمر وسردن بيغمر بلا بغرواي من خدي هزي داعش فلسفكي أو إدعاني كإيكا أقساني كإيكا زور بطاوي في تشواني أو أسلميني في تشواني إيش تأسلميني أو ما هو أسلميني داعش بشيكي زور لو كاراني إيكا زور تشولي ببنما أساسي كاني خلافك اشتبستي داعش وهو تعريف كردوا كأم أيوة خلافة إسلامي زندكاتوا بمعنى أوي دوراني إيستا كوموغي إيستا بريتوا أو دوراني كلا دواي مردني محمد بغمان الإسلام خلافة إسلامي دا مزراوا وحتى من لم رجعنا برنامج من أمحياوي كإيستا سروتي داعشا لقد يخوينا هنا أبو بكر بو معناي وهو أماجيك بوي كأم يكم خليفة دواي إسلام ناي ألي لخونا بقول لي كم خليفة دواي بيغمر إسلام ناي ألي لخونا أما بوكو أماجيك بوا هل بويا في مواجهة جهاد نكاح وكو جوركاني تري بكاريراني جن تنها وتنها وكو وسيليكي جنس وخالوك ابنوي كليسي جنسي بيال هل وقت شون زواجي صيغة ومتعو حتى تنام الزواجي تاكي تاك الكسي لنيو إسلاما كأبي بطي بنماء الشريعة ومور كردني ملايك به أنواع زواجي مسيحة زواجي عدني هي جورها الشيوي كيف وقوني جنوكيا وقوام هموي الشرعي هموي دان كان رال لنا شريعة الإسلام وهموشي تنها وتنها لسر بنماء فكر نوي أرزوي بيو وبكر مناري جن وسيلي تنها هو جنس نقول إنساني كي يقسان لكي ونجيك جنسية لكي ونجيك سلجية لسر حمام بن ما دونزوا وأول دي من بعضين زانياري مول بتبه لسري كالسر دني خلافتا أمجورا لنكاح كردن هبوا وبكر هنراوا لبروي للشراب شريان كدوا جنان في ويزبون بو اوي هرو قصيك امو داعشي كاتو يأخذ اوملا وحادية كبيرتي كاوكي اواني اشتغط من جهادة كان وبوخوا
ئەجەنگن پێویستیان بەوەیەکە ئارەزۆ جنسیەکانیان کورد بکەنەوە و ئەمەش بە ژنانی موسڵمانە کرێ بە خوشکانی موسڵمان کە ئەوانیش جیهاد بکەنەوە بڕۆن ئەمکاریان لەگەڵاکەن ئەمە بەشێکێکی جیهادی نیکاح بەشێکی تریشی ئەوەیەکە زۆر مەسەلەن هەندێک شوێنی تری ئەڵێ ئەم شتە ڕاز نییە جیهادی نیکاح بووی نەداو بوو ناداو و شتێکی هی نییە بەڕاستی من نازانم جیهادی نیکاح چی جیاوازە چی جیاوازە بۆ نمونە لەو زەواجانەی تر کە ئیسلام ڕێگیر هەیە و بەپێی شەرع تەنانەت هەندێک دەوڵەت پیادەی ئەکا و بەپێی یاسا و ئەمانە ڕێگیر هەیە و جمهوری ئیسلامی ئێران شتێکی فەرق دەکردەوە مەسەلەن بۆ ڕۆژێک یا بۆ هەفتەیەك یا بۆ دوو سەعات تەنها ئەوەنەکە بەپێی با بڵێن مۆڵکردنی مەلایەک یا پیاوێکی دینی کردۆ ڕێگە پێدراوی و تەنانەت بە زۆریش یا بۆ پارە بیکەیت اما لاني كثيرتي كجهاد النكاح امش بقي او جنانك حاكم اجرنا وباس يكن لك تجربه كان يعني انا باس لك فارق كان لو هيك هر جنيه بري فارق يدرا ولا برامبر جهاد النكاح وبروي من همو جور زواجي اسلامي همو جور زواجي اسلامي لسر بنماي فارق يدان بجن بوجنس بنياد نراوه وجهاد النكاح جوري كلو لو لو جوران وتوببينا زواج سيغواي زواج عرفي هم جور او زواج يعني بس اللي كان السر اساسي او هيك جن باش اخروشه وكيال اكريلي بريباري بيدا بله بداخ هر واقع يو باسان كر بداخ هو ام جهادي نكاحا كشانو كي زور لعربستان وولاتەکانی ترو حتى من لچند سايتي كاخوين بو لإنجليس و آلمان و كشان بو كشاني كي اوروپايش حتى برو اما كشراون وكتيكي عربستاني وقتي كغرا وتدواي سيمان لم جهادي نكاحا جايزي ورغرتوا خلاتي ورغرتوا للاين ولاتي عربستان بلام هر او كچ پاز د سالا كتيكي پاز د سالا بو او كچ پاز د سالا اگر بيتو باز له خوشويستي خويب كان تا بردباران و سنگسار ايبن اما يا ام فسادك لنيو اسلام دا لنيو خلق دا بلاوي كاتو اوی ایو پتان وای ل عراق چون جنان چون برخوردیان کردو به موضوعا اون دی اون دی یو جورا و جورو حما رنگا ایبیستی و که ایبینی لبایی میدیا کانوا هم میدیا جنانی هم میدیا بابلی کریمی کردستان و میدیا عراقی بدلی هایی و حواوی جورا و جور شتی جورا و جور دیتا داره لو ناوچانو که داعش دستی بسرار گردوا کمی زحمت انسان بسطا صف بزانه چی رو داره بلان لو حوالانه که دستو من و خود من اوی که چکدارانی داعش ایانوی جن بینن لمنطقه موضوع تکلی لو منطقانه لبرار یعنی جنگی بین و جن هنانکانیش یعنی رایی نامه اتوا که داریانه و خلطانی کام که کچیان های شوی نمید به امکشانه هم کشکش کن بوی زواج کن لو بیوان داعشا اما یکی گلوشتایی در نگیه بینی من و بیست من دانه که تر وقتم امرو حوال اوی که هیچ نیان و نیه بیت داره و لماله و بی محرم و اگر بیت داره و سزاکی برده بارانه بشه که تریج لمیدیان دان راسه که پیمان الان که جیان آسایی خلق دین و ارون سر جدی خوان و به دنیای و جنان جنان لموسی و لتکلیف لهمون او نوچوانه نوچانه کریکارن کارمندن ماموستان ایشکن لداره و اوی که امیان چون امرویان من اتوان یعنی نتوان به دنیای او بلن بلن اتوانم بلن که به چه شیوی ام فلسفه که داعش یه نویتی ام جوره لما اولا لگل جنا اتوانه چه سپوخی لجنا بمستا او جنه که مجبوره بروا با سرکارکی او جنه که مجبوره بیت درو بخلن بنافی او کچانه که ابی برون رو مکتب اخو چې څه څه په توګه کې کیږي چې دغه کنه حواله کې زور زور دی دوه یم دا ونه نه اندي په بل چې څه څه کې نه کیږي چې د ولا د نشانا کا دوه یم د هیڅ شنه اگر پښت د جوړ اتی کې دی به کنه نه دی جوړ یک د حجاب اسایي او د تدرو استلوامي با اباو نقاب او با جوړ یک حجاب امریکي امن بالا او شي کامل او د تدرو ولا منځخانه لوانه جنه که زور وازیان لکارو پیشه هم هنه بیونه تو اصلا نویرن برونه دروا
دڵنیام کچێکی زۆر لەژێر شاری ئەم ترس تۆقینا ناتوانن بڕۆنە مەکتەب، ناتوانن دەرس بخوێنن. هەموو ئەوانە ئەمانە ئەو ئاسەوارانەیە کە بە دڵنیاییەوە بەجێی گەشتۆ بەجێی ئیدیاڵە بۆ دوورماوە بەسەر وەزعی ژنانەوە، مەحرومکردنیان لە خوێندن، مەحرومکردنیان لە کارکردن، مەحرومکردنیان لە نوارەسەتی پیشەکانیان، بە دڵنیایی دەچنە دەرەوەیان بۆ بازاڕ. یەکێ لەو شتانەی کە بەستوومانە ئەوەی کە بازارەکانی فرۆشتنی جلی ژنان ئەمانە هەدەفە کراوە، چوونە لای دکتۆر بە شێوەی جۆراوجۆر ڕوون باڵێ بینی بۆ دانراوە. ئینسانە توانێ یعنی تۆ تەسەور بکە کۆنە پەرستترین دڕندەترین دڕندە بە مەعنای هەموو هێزێک کە هیچ جۆرە پابەندیەکی نییە بە بچووکترین بە سادەترین بە سەرەتاییترین مافەکانی ئینسانەوە. ئیتر ئاخۆ ئەمە لە چا ئەگەر بۆ کۆمەڵگە وابێت هەموو ڕۆژێ پیاوان سەر بڕێ، قوڕان سەر بڕێ، بە بیانی ئەوەی ئەمە شیعە، بە بیانی ئەوەی ئەمە موعاجێ، بە بیانی ئەوەی ئەمە ڕۆژنامە نووسە، ئاخۆ چی بە ژنانێ بدا کە خۆی ئەساسی بیروباوەڕێکی کۆنە پەرستی هەتا سەر ئێستان بژە ژنە؟ دەقیقەن بەڵێ، هەروەکە ئێوەش ئیشارەتان پێکرد بەوەی کە بناوی شیعە کوشتن و بناوی شەڕی شیعە و سنی کە ئەیەوێت پەرە بدا بمینە بداخەوە خۆشباوەڕیەک تا بڵێن چ ئەندازەیان ویستم لەسەرەوە قسە بکەی کە لەناو کوردەکانە کە پێیان وایە کە ئەمە ئێمە سنین و کاریان بە سنیەکان نییە، ئەوەختە ئەمە ئەبێ زۆرتر خەڵکی کوردستان وریا بنەوە بەرامبەر بەمە، ئەمە ڕوویەکی تری ئیسلامە کە بەم شێوە بە ناوی سنیگەری کە ئەیهێنێتە پێشەوە و لە دەرهەق بەژنانەی کات. ئێمە ساڵهای ساڵە لەگەڵ ئیسلام و دژبەژنبوونی قانونی دژبەژنی لە ئێران و عێراق و تورکیە و هەموو وڵاتانی ئیسلامی شاهد بووین. ئەمە لێرەدا کوردستان و خەڵکی کورد نابێ بەرامبەر بەم شتە شک و گومانیان ببێت. هەروەکو چۆن دین بە هەموو شێوەیەك ئەبێتە چۆڵی، ئەبێتە وەسیلەیەکی زۆر کارا بۆ شۆردنەوەی مێشکی ئینسان لە بەها ئینسانیەکان، لە بەهاکانی ماتی مرۆڤ، بە بڕوای من نەتەوەپەرستی و ناسیۆنالیزمیش بە هەمان شێوەیە ئەتوانێ بەرچاوی ئینسان کوێر بدا. بە بڕوای من ئەوەی لە کوردستان بۆ ئەیا خۆشخەیاڵیکی ڕادە بەدەر، بەرچاو تاریکیەکی ڕادە بەدەر بەوەی کە تۆ دڵ بە هێزێکی وەک داعش خۆش کرد کە هاتووە کۆمەکی کردۆ بە ڕزگاربوونی ناوچەکانی وەکو کەرکووک و ئەو ناوچانەی کە باڵین کێشەی لەسەرە لە نێوان حکوومەتی مەرکەزی دەسەڵاتی هێمان. ئەمە دەلایەکی، ئەمە بەشی بەشێکی تریشی بە بڵای من ئەو پەیامەی داعش پێێتی. ئەگەر ئینسان خۆی لێر هەر نەکا، داعش لە بەریتانیا لەم وڵاتە با بڵێن ئەو هێز و گروپانەی کە وەک داعش بیرەکەنەوە کە ئێستا بوونەتە یەکێ لە پاڵپشتە بەهێزەکانی شەڕی داعش لە سوریا و عێراق، ئەو گروپانە وەکو گروپی جەبهة تەحریر وەکو چەند گروپێکی تر کە لە بەریتانیا پێشتر هەبوون قەدەغە کراون بەڵام هێشتا چالاکیان هەیە، ئەوان داوای دەوڵەتی خەلافەتی ئیسلامی بۆ بەریتانیا ناکەن. ئێستا بۆچی بۆ کوردستانی ناکەن؟ ئەم خۆشخەیاڵیە چی؟ ئەم بەرچاوتاریکیە چیە؟ ئەوان داوای دەوڵەتی خەلافەتی ئیسلامی ئەکەن بۆ هەموو دنیا، وەکو چۆن فتوحاتی ئیسلامی کاتی خۆی هەتا ئەندەلوس و هەتا ئەتلانتیک و هەتا لایە لە ئاسیا و هەموو ئەمانە ڕۆیشتووە. بە هەمان شێوە ئەگەر داعش ئەو شتەی کە ئەیەوێت ئەگەر ئاوا بەردەوام بڕواتە پێشەوە و ئەو خاکەی کە ئیگرێ بە فراوانی کاتەوە و ئەچێتە هەر شوێنێ پارەی بانکەکان و پارەی نەوتەکە و هێزی دەستکەوێ و بەردەوام کۆمەک و پشتیوانی بکرێت لایەن چەند دەوڵەتێکی ناوچەکەوە، ئەتوانێ زۆر بە ئاسانی بڕوات کوردستانیش بگرێ. و وەکوتم ئەمان لە بەریتانیا داوای تەقلید و شەریعەتی ئیسلام و خەلافەتی ئیسلامی نەکەن، یعنی چی لە کوردستان نایکەن کە لە پاڵ دەستیانایە؟ وە کوردستان خۆی دەرگیرە بە دەست کێشمەکێشی سیاسی، ئەزمەی ئابووری، ئەزمەی نەبوونی دەوڵەت، ئەزمەی نەبوونی سەربەخۆیی. چۆن ناتوانن ئەو کارە بکەن؟ و ئەم خۆشخەیاڵی، ئەم بەرچاوتاریکیە بە بڕوای من لای بەشێکی دی ناسیۆنالیزم نەتەوەپەرستییە، بەڵام بەشێکیشی هی ئەوەیە کە
ئەم هێزە سیاسیانەی نێو کوردستان بە یەکێتی پارتی و گۆڕان و هێزە ئیسلامیەکانەوە لە نێو کێشمەکێشی خۆیانە خەریکن پەیامی جۆراوجۆر بە خەڵکی مەسەرداش لە ڕێگەی میدیاکانەوە من نازانم ئێوە چەند ئاگاداران لێبن بەڕاستی میدیا کوردیەکان ئینسانی شەرمەزارە که او هواوانی اخوان اتخوان ولا سر داعش و بو ببروای من جوانی آن کل لای خلق هوی آن داد جوان میشن من هوی آن داد داعش قابلی آوانیا ببروای من هزی تو داعش قابلی آوانیا تنانت احتمالی او دانی به جوانی سیدی خطری که بوسر منطقه خطری که بوسر ناوچه خطری که بوسر انسانیت لو ناوچه إتبوخة ترنامي بوستر كردنا وناوشي دقيقا يعني إيوة بيتان وايكا داعش ريب كبيتا كردستان و بيتا كردستانيش هر أو كارا أكا كالموصل و باقي شوين أكا نيتر كردي من إيما داعش ما بني لسوريا شي كرد لكردقان بيرنا چكا بشيكي زور لهيزة إسلامي كان بيان وايكا لأساس و بيان وايكا كرد بزور بإسلام كراوة لأساسه كان وياك كرد كراوترن مدنيترن إسلامي في قبول ماكر وقو هناك بسر سريانا وقو هزي كي كنترولي همولاني كي جيان إنسانكا وأجد داعش بيت كردستان وضوشي ولا فكو بوچون يتزور بأساني أتوانا بيان كان بقش همو إنسانك على كردستان بيان كان بقش عمي خلق على كردستان خو مانا زاین که کومبی کردستان کومبی کی مدنیه کومبی کی کراویه ام شتی کی و ابینین سرباری او کی چنها سالا لسدس د صلاتی هر یک کردستان دین و مزاید مزایده بابلی دینی بس راسه په دې دغه د دزګای دینی او دغه د بهس کردنی حجره کان مسکو تکان دوی وزارت اوقاف و امانه و ام تو تماشا کو کومبی اچ کومبی کی مدنیه کومبی کی کراویه چکو مگه که کاری ول آواتی اولی که خلق اولی بدروی من بخوشی و آرامی و بخوشی بینی نجیان هم به بزرگانی که خوش هم جی امش تبدیل باز کل کمونی کردستان دیاره بوی بدروی من بو نمونه او استقبالی او پیشوازی موصل لداعشی کرد بشی که هی او بو کل موصل خوی پریتی لنا پریبو لنا رزایتی لدست سلاتی مالکی ڕیبو لە ناڕزایەتی و مووسڵ دەمێکە شوێنێکە لە چاو کۆمەڵگەی کوردستانە بە بڕوای من زۆر دینیترە زۆر هەژمونی ئیسلام و کۆنەپەرستی دینی بەسەریان زاڵە لە چاو بۆ نمونە شارێکی وەک سلێمانیە ئەبێ ئەمانەمان لەگەر چاو بێ ئەگەر داعش بە هەر شێوەیەک بێ هێزی پێبدرێ بێتە کوردستانەوە خەتەرێکی زۆر زۆر گەورە بە دەرەجەی یەکەم لەسەر خەڵکی مەدەنیدا ئەنێ بە بڕوای من لەسەر خەڵکی سیڤیلدا ئەنێ لە کۆمەڵگە ئێوە پێتان وایە لە کوردستانە ڕێکخراوەکانی ژنان چالاکان و هەڵسوڕاوانی ژنان چەندێ لەسەر ئەم بابەتە کاریان کردووە و کار ئەکەن ویان ئەبێ بیکەن بە بڕوای من ئێمە ئەبێ چاوەڕوانیمان لە ڕێکخراوەکانی ژنان چاوەڕوانیکی واقعی بێت چاوەڕوانی ئەوانیان چیان پێ ئەکرێت خۆمان ئەبینین کە داعش خەتەرێکە بۆ سەر تەواوی کۆمەڵگا بۆ سەر مەدەنیەتی کۆمەڵگا بۆ سەر ئینسانیەت بۆ گوتن لەو ناوچەیە بە بڕوای من ڕێکخراوەکانی ژنان تەنها ئەتوانن ئەگەر کاریکیان لەبکرێ ئەویش تەبلیغات هوشیارکردنەوە و کۆکردنەوەی هێزی ژنان ئەگەر کۆکردنەوەی هێزی ژنان لەپاڵ هێزێکی مەدەنی خەڵکە لەپاڵ هێزێکی ئازادی خوازە که بتوانن چیزان لە کوردستانا هێزێک مەدەنی لە خەڵک دروست بێ بۆ بەدەنی کردن لە کوردستان لە دەست کۆنەپەرستی داعش لە دەست کۆنەپەرستی چیزانم ئیسلامی بینیشمان نەچێت کە داعش لەوانەیە هاوپەیمانی زۆر بێ لە نێو کوردستانا چونکە ئێمە هێزی ئیسلامی سیاسیمان هەیە ئێمە ئەحزابی ئیسلامیمان هەیە تەنانەت ئێمە گروپ و تاقمی توندڕە و هیمان هەیە لە کوردستانا با بڵێین سەلەفیەتمان زۆرە لە کوردستانا و نازانم چەندە مینیتانەکە
لا كان شو نوع بقول هنا دعوتي على داعش هو كأجر بيري هزري خالك ومستانة إما أمادين إما أمادين خلق بقينو إما أمادين جنجان تقدر في نمزدو تكانو أم جو رشتانة مانيا بيوني رخنا وكان يجنان دبوين أو يك مخوان فخنا بقال أو هزا لمدني لا هزي مدنية لا هزي أزاد خوازية كردستانة ولا دل خلقي كردستانة بتوان الخوان رخن خوان رخن لهزي كاتب تبدلیت که علم مدنیت، تبدلیت که علم آزاد خوازی، علم علم سکولاریزم نتربستان. چون امکاره اکیت نیستی برابریه، با قوانین مخلوع کنیش نان با مزای استان و استایا جاره گینی امنیه، چون این ماتریالی امنیم به استایا. اتوان کاری مشیت نوکن، اتوان بشه کن یزی جنان کوکنو. بلام هشتا او وقت ما بود رزبوني هزي كي جماوري مدني بود فعلا مدنية بود فعلا لا بيشتوت الوازي وازاد الوازي لكردستانا كوما ودا كتري استيباني وشنان جدرش نخوا بله هر واقع از این کردستان منطقه کی آزاد کراوا رک خراوا و چالاکانو هل سوراوانی کی زور لبی کارکانو بتایبد چالاکانی جنان که اگر ایما اما لمقایسه لگل باقی شوی نکانی تری عراق حالیان پسنگینین زور جیوازی هیا یعنی او آزادی و چالاکی بونه تا او اندازده تا او راده یک لکردستان عراق هیا لباقی شوی نکانی تری عراق هنیا آیا اما خطر نیه بو سر دولتی مرکزی به نظر ایوا؟ ما بس لوی که لبر اوی چالاکی رخواه کنی هموگی مدنی و رخواه کنی جنان زوره بله بعام بله من أمانة نشاني ببروي من بشي كيزوري أو أم فعالية وهالصوران وشالات كلا بستان دينين رمضانوي كومالجايا كومالجا كي إيه موجود كومالجايا سلمان جيتي ب ب بتو بدرجعي ديان صال ديان صال رابطين سلمان جيتي في كومالجي مدنية كومالجي تيني هوشيارية تيني خندنا تيني خوش زرانية وبدوي أولا و به برای من زوربی زوری کاملا ام امیهنت و به دوای اما وی به دوای مدنیت و به دوای آزادی وازی وی هر اما با خوی اتوانه تعبیر به ل قبلین نبرنگار کنواه با خوی نفرستی که هر شیطی به زمان اما اتوانه تعبیر به بایی که خلکی که دوستان خبوری نکات بو نمونه و ناوراست خواری عراقی یه به دست هزی اسلامی شیعه و که خلقی کردستان قابلی اوانیه که هجمونی کنه پرستی اسلامی بسته پیانیه بسر جیانیه و اما بگرای من پیامی کومالگه من بداخل آلم که ام پیام مدنی و پیشکت خوازی کومالگی کردستان ایدا نبوتا همان پیام که حزب سیاسی کانی کردستان بودن به تایبت حزب کانی نیو به سلات و اپوزیسیون فرمی به پیچوانه و سیرکی اوان لو اچه روش با روش زیاتر توی کلی اسلامی لخواه میشن من روش با روش زیاتر پابند بونیان به بنماکان دینی اسلام و به شریعت و به یاسا کنوانه هین توختر کنوانه بو اوی خویان بیر نوا لگو ام به یکال کرد من خویان لگو دولتی مرکزیه بله یعنی ایو پیتان وای که بشی خلق رادیکال ترن ل سیاست و حکومت و حزب کان بله خلق گشتوترن ازاد واسترن ل حزب سیاست کان نیو به صلات و او وقت لناو بزوت نوی لناو حرکت کی حرکتی جنان دا لناو رخرا و کانی جنان هل صورا وانو چالا کانی که به هموشی وی ابین رید بشی رادیکالی تلچ استکایا بشی رادیکالی ام حرکتانی جنان في مواجهة إما كان رخاري كجنا مانيا بتعبت أجر إشارة فيهم إما جيان مانيا كزيادة لنا وشي سليماني ورامي وكلات بعضهم هل سوراوين جروب كيت مانيا لتكتوب كا أوان شروع وشي ويا كانت على جيان لدركويا وأمانا بابراین خریکی دروس کنوه یکی دروس کنوه جمعوری خریکی مسئله جنان اکنه مسئله جنان
بعضی کشکانی جنان که نمثل جماوری جنان بو نمونه ابینین ماوی یک دو سالا دخالتی که جدی اکن لکی سکان کشتی جنان لکستانا لکی سکانی نیو دادگایا با آسانی نتوان به اتواش کاری به سر هر کسی دوست دیو میتوان بر آزاد قیاس روح اشاری که ایست با آسانی لسر دستی او کارانه بیو بیجیان چند دیو برخواهی تیم لفالی عیتر ایست با آسانی او کارانه نکه نمونکانی من بینی لکیسی نگار رحیمه لکیسی ما مستاسا کارا لکیسی ام اخیره کسی دنیا بشه که تر اویه سیرکین هم رخواهانه ایستا خباتیان هنا و پسر جاده یکی از برجسته‌ترین نمونه خوبشاندنی اخیر بود که با مسئله ادامه کردنی پشتی دنیا کردیم خوبشاندنی که زور برخواهان بود به نوع جرگه شهر آقایش خوبی که زوری لفت رو کرده و وکه اشتریش مثلا لحشتی مرسا زیادتر لوی که برون لنیو چوارچیوی او برنامانی که بابلین رخواهان سر به دستالاتی هرم و دستالاتی هرمی کنستان دایانی لنیو قاع او مثلا بجشن و نجدی کردو امانه و خلق مشغوله که لمسئله جنانا که تیده تسر روژه کنی هشتی مارسو بابلین روژی جیانی که تیجی کنده تیجی سیره که ام گروپانه گروپی جیان چندین گروپی تری جنانه چندین چالاکی تری جنانه دینا سر جاده خوبیشاندانه کن دعواتاری برزه کنه و اچن بولای این اچن ببروه من در دوام خریفن و بشه رادی فعلاکی لیستای همه هشتا اوه خواهانی اصوی که روشن نیا هشتا اوه ایم خواهانی نبوته بزودنوی که سیاسی کمولایتی جماعوریشنن نیتوانی و لچوارچیوی که فکری سیاسی خوی تعریف دا خوی پی نفسد دا که ام بدوائی چیوی امان جتانی چیه بلام ولام ایتو با پیوستی روشانه بودن رو برون نسل نسل کنیشنن و حولدن بود روز کردنی ریفور لکردستان لوزشنن بله او وخت لباقی شو نه کانی تری عراق هي رخراوی جنان رخراوی کی رادیکالی جنان هيا او اگر هيا پیوندی چونه لګل اوانه پیوندی ام رخراوی گروپی جیانو باقی گروپ کانی ترکه او باستان کر لګل او رخراوانی نه او باقی شو نه کانی تری عراق هيا ویا انکه اگه هيا چونه بله من اون کی اگر در بمو 20 سنه ولا لا تعدل بقا ولا ناقشان تری عراق رخراو کانیشنان دوباره آمیش داشتن، داشتن با دیجور. جوری که آن رخراو کانی کمودی مدنی، رخراو کانی هم که اعلامیه کرد که با مسئله چاکسازی ریفون لجیانیشنانا، بشه که کدیشان دیسان خنانه رخراو کمودی مدنی با هم، لسطا ست سبریان بستراو دو با دیز سیاسیه بطایبه دیز کانی اسلامی شیعه بودن جوانوی زور برخواهان دوری هرگه بنایی هستانه و بوزه جنه لکرته که روژانه اوان خواهان جنیان عبانی ها تو بسری جنه را سخت تفای جن جنی رشی لبره لقوال ناو راستی عراق نیران تو مالوه زواجی سیغو متعو انجورشتانه هم پی افریق چوزانم لکر محرومن لخندن محرومن جورها هنیان پی اکلی بیا مافیان بسرا سفین راو لکاتی که اما خویان بودن چندین رخ راوی جنانیان بروسی که دو بنایی هستانو با وزی جنان و تنها خریکی تدریس کردن خوندنی شریعت اسلام و کرنوی خود جو کدوی مکتب دینی کن بزور حجاب کرنی جنان اما بشه دید بلان شوینی که وکو بودن رخ راوی ازادی جنان در عراق دیا که ینال محمد سروجیتی براستی ام رخراوه ام روژانه جیبینی که بردوام خریکن هم سیاست لخویان نشانهن هم دنگی جنان برزکنو دنگی مدنی جنان دنگی تشکل کنفازی و ازادی خوازی برزکنو لنیو ظروف و وزعی که زور زور سخت کار کردن دیایا هر امرو مثلا هنده هوام درباره چالاکی رخراوکی هم بینید که خریکن کومت بشن آوارکانی سوریا اکن بشن آوارکانی موسلو تکیت و اوانه اکن و خریکن کارکن بداریانا یارمتیان پی اگیانن امانا و پی ما به جولانوی کتر هی بنای جولانوی امل و کبیمی من چون هستانو به دجی یاسای جعفری بدجی یاسای بشودانی من دل نو سالیه و هینیان
خۆپیشاندانی گەورەیان بەڕێخست و لە زروفێکا کە بەڕاستی زۆر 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 سەخت کراوەتەوە خەباتی کارکردن بۆ مەسەلەی ژنان لە نێو شارەکانی ناوەڕاستی خواروو عێراقا ئەم ژنانە بۆ پڕی جورئەتەوە ئەم زۆرە کارانە بە نسبەت پەیوەندیان پێکەوە من پێم وانییە پەیوەندیەکی توندی تۆڵ هەبێت لە نێوان ئەوەی من ناوێ بە نزیکنەوەی ژنان لە هەرێمی کوردستان و نزیکنەوەی ژنان لە ناوەڕاستی خواروو عێراقا لەوانەیە پەیوەندی لە نێو لەسەر ئاستی سەرەوە یان نێو ئەو ڕێکخراوانەی کە سەر بە هەردوو حکومەتەکەن هەردوو دەسەڵاتەکەن پەیوەندی لەم نێوان لەوانەیە هەبێت بەڵام ئەوەندەی وەکو بزوتنەوەی ژنان پەیوەندیەکی سەرتاسەریان بەیەکەوە هەبێت لە ئێستایە ئەوە بە دوورەزانن بەڵێ زۆر سپاس دەکەم گۆنا خان من لە ئاخردا ئاخر پرسیار چون کاتی بەرنامەکەیشمان زۆری نەماوە هەر چەند دەقیقەمان هەیە وەک ئاخر پرسیار ئەوە باس دەکەم کە ئێوە پێتان وایە ئەرکی سەرشان خەڵکی ئازادی خواز بە ژن و پیاوەوە لە کوردستان لە عێراق و لە هەر شوێنێکی تر بەرامبەر بە پوچەڵکردنەوەی ئەم هێرشەی گروهی تۆندڕەوی داعش بۆ سەر خاکی عێراق ئەبێ چی بە چۆن بێت بە چی شێوەیە بێت بە بڕوای من لە ئێستایە ئەرکی خەڵکانی ئازادی خواز ئەرکی خەڵکانی مەدەنی ئەوەیە تا لە بەرامبەر هەموو ئەم گەمە سیاسیە کە لە عێراقا ڕوویدا لە بەرامبەر ئەم ڕاکێشانە لە نێوان سونە و شیعە و کوردا کە قوربانیەکەی قوربانی ئەم کێشمەکێشانە تەنها خەڵکی مەدەنیە ژنانن پیاوانن خەڵکی کردار و زەحمەتکێشە ئەبێ لە بەرامبەر ئەمانە هەستانێکی جەماوەت بە کراوان دروست بێت هەستانێک کە نەک تەنها بە دژی داعش بێت بەڵکو بە دژی ئەم کێشمەکێشایە بێت کە داعشی دروست کردێ لە عێراق کە خەریکە حەقانیەت هەیە بە بوونی داعش بەهێنانەوەی بەعسیش دەرانە حزبی بەعس لە عێراقا ئەم هەستانەوەی ئەبێ ئەو سیمایە بەخۆیەوە بگرێ بە بڕوای من کە داوای مافی هاوڵاتی بوون یەکسان بکە لە عێراقا کە ئەو دەستوورە توردا کە بە پلانی بەناو ڕزگارکردنی عێراق لە دوای 2003ەوە ئەو دەستوورە کە بە پلانی غەرب و ئەمریکا و لە فەنجانی داگیرکاریەوە عێراقی دابەش کرد بۆ هەتا هەتایە بەسەر سێ تائیفەیە کە سونە و شیعە و کوردن و توانی ڕەب و ریشەی ئەم شەڕە تائیفیە ئەم شەڕە قەومیە ئەم شەڕە بەڕوکەش دینیە لە عێراقا دابکتێت کاتێک کە تۆ بە دەستوور ڕەب و ریشەی ئەم کێشمەکێشە دابکتیوە پێش هەموو شتێک ئەبێ ئەو دەستوورە تۆر ببرێت ئەبێ داوای مافی هاوڵاتی بوون یەکسان بکرێت ئەبێ ناسنامەی شیعە و سونە و کورد و باڵێن ئەتنیک و ئەمانە بەرامبەر بە مافی هاوڵاتی بوون یەکسان بوەستێتەوانێ بۆ هەر ئینسانێک کە لە عێراق ناژی بە هەر دینێکەوە بە هەر قەومیەتێکەوە بە هەر زمانێکەوە کە هەیە وە خەڵکە بێ خەباتێ بکا بۆ ئەمە بۆ ئەوی ئەم دەستوورە بگۆڕێ ئەم کێشمەکێشە سیاسیە لەسەر دەسەڵاتی بەناو شیعە ئەو سونە و کوردەوە کۆتایی پێبهێنرێ و ئەگەر ئومێدێک مابێ بەوەی کە عێراق بتوانێ خەڵک لە ئەمن و سەلامەتی و ئاشتییە بژی جارێکی تر تەنها لەوایە کە ئەم ناسنامانە تۆر ببێ تەنها لەوایە کە خەباتێکی بەرزاوانی مەدەنی جەماوەتی بەڕێ بکەوێت لە هەموو جێگەی عێراقا بە کوردستانیشەوە کە ئەم جۆرە لە دابەشکردنی ئینسانەکان لە دابەشکردنی خەڵک لە عێراقا ڕەت بکاتەوە و داوای دەستوورێکی یەکسانی خواز بکا داوای دەستوورێکی مەدەنی بکا کە دین لە دەوڵەت جیاکاتەوە لە عێراقا بۆ ئەوی چی تر نەبێتە هۆی جیاکردنەوەی تائیفە دینیەکان بۆ چی تر نەبێتە نەدەوڵەتێکی باڵێن ئەبێ ئەم دەستوورە قەومی نەبێ ئەبێ ئەم دەستوورە دینی نەبێ ئەبێ دەستوورێکی یەکسانی خواز بێت ئەگەر خەڵک بتوانێ لە دەوری بزوتنەوەیەکی لەم جۆرە کۆ بێتەوە و جەماوەری خەڵک بتوانێ بەدری لە مەبدا خەڵکی ئازادی خواز باسەکەم بە بڕوای من ئەمە تەنها ئومێدە لە عێراقەکە هەبێت ئەگەر نا ئەم شەڕێخەی پێگرتوین و ئەم کێشمەکێشە لەبەر ئەوەی وەکوتن لە ئەنجامی داگیرکاری عێراقەوە و بە پلانێک و مەسەلە تەنها داعش نیە لێرەیا بەڵکو هەموو ئەم هێزە سیاسیانەن کە ئەم حەبلانە ڕائەکێشن و ئەیانەوێ
بردوام ام كشمكشي سنه وشي او كردي وعرب وامانه دريج بيتوانه بدرون خلق بو ماويكي زور زور اشتي اراني بخوين علينا مدى قوي دقران بريان بوستيتو بخباتي جي وكوت مخباتي كا زور راديكال زور ازادي خواست زور شوش دعاني بله زور سپاس دەکەم گۆناخان من پرسیارێکم نەماوە و ئەگەر ئێوە قسەیەکتان نییە برنامەکەمان لێرەدا کۆتایی پێدێنین زۆر سپاس بۆ ئێوە بۆ ئەم گفتوگۆیە دەستتان خۆش بێەوە هیوادارم برنامەکان هەسەر بۆتێنیش زۆر سپاس بۆ ئێوەش کە لە میوانی برنامەکەمان بوونی و زۆر سپاس بۆ قسە و باسەکانت هیوادارین لە داهاتوویشدا زۆرتر لەگەڵمان بی و هاوکاری زۆرترمان بێت زۆر سپاس دەکەین و دەست خۆش بێت. بەڵێ بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵا بەرنامەی ئەم هەفتەمان لێرەدا کۆتایی پێدێ و بە تا بەرنامەیەکی تر و پێگەیشتنەوەیەکی تر بە شادی و خۆشیتان ئەسپێرم.